نابێ بە مەترسی یان کەرکووک جیاوازە بە بەراورد بە پارێزگاکانی دیکەی هەرێم؟ پێش هەموو شتێک زۆر گرنگە ئینسان بە دیار ماڵی خۆیەوە بێ، ئەوە واقیعی هەموو ئینسانێکە. و بەڕاستی ئەو برادەری کە ئەو قسەشی کردووە من بەداخەوە، هەندێک خەڵک ئێستا زۆر قسە لەسەر ئەم بابەتاکە. بابەتی گرنگ لێرە ئەوەیە ئینسان بە دیار ماڵەکەی خۆیە بێ و لە شوێنی خۆیە بێ و لە شوێنی خۆیە خۆی ناونووس بکە کە شاری کەرکووکە. چکە بۆ کە تۆ ئێستا من ماڵم لە کەرکووکە، ئەم ماڵی کە ئێستا تیایەژێم کە دێن ئەڵێ ئەمە ماڵی چی؟ ئەڵێ ماڵی منە. ڕقەم و مەتر و هەمووی بە ناوی خۆمەوە تەزیلەکە. بۆیە زۆر گرینگە هەر خەڵکێک مەسەلا ڕیزێ دوکانی هەیە، ئەم ڕیزە دوکانانەی چ ئیجا ئێستا ئەنما قسە بڵاوە بێتەوە. یەکێک ئەڵێ کاکە ئەوە بۆ ئەویانە سبێنێ زەری بۆ وەرگرین، یەکی ئەڵێ کاکە ئەوە بۆ ئەویانە سبێنێ ئەم مڵکانەمان پێ بفرۆشن. ئەم بابەتانە زۆر دوورە لە ڕاستیەوە، چونکە ئەمە بابەتێکە لە هەموو عێراقا خەڵک خانووی هەیە بێتابە، لە هەموو عێراقا خەڵک دوکانی هەیە، ماڵی هەیە بێتابە. بەڵام ئەوەی کە لە کەرکووکا گرینگە، ئێمە بەشێکی زۆری زەوی جوتیارە کوردەکان ئێستا بەدەست خۆیانەوە زۆر گرینگە ئێستا بەناو خۆیانەوە تەزیل بکرێ، کە بناو خۆیانەوە تەزیل کرا ئەمە وەکو سەندێکی لێدێ بۆ پاشە ڕۆژان. چونکە ئێستا دنیای ئەلەکترۆنیە، دنیای داتایە، دنیای ڕقەمە. و ئەم بابەتانە خۆت ئەزانیت، یعنی ئێوە لە سەرژمێرەکە شتێک ئاگادارن. هەموو ئەو باحسەی یاخود ئەو کەسەی کە بە ئایپاتەکەەوە دێتە ژوورەوە، ئەو بۆقعە جوگرافی کە بۆی دیاری کراوە کە هاتە ژوورەوە، ئایپاتەکەی کرێتەوە، کە ئایپاتەکەی کرایەوە ئەتوانێت هەموو ئەو زانیاریانە هەیە تەزیلی بکە. تەزیلی بکە ئەمە ئەبێتە ئەساسێک بۆ ئینسانەی کە خۆی تیایە سەرژمێری کردووە. من پێم خۆش نییە هەر لە ئێستاوە کورت عینێکێکی ڕەش لە چاوکاو بە عینەکە ڕەشەکەی سەیری قەزیەکە بکە. نەخێر، ئەبێ ئێمە تەشجیعی تاچی کورد بکەین لە هەر شوێنێکە، لە ڕانیێ، لە قڵادزێ، لە سۆرانە، لە هەر شوێنێکە. بابێ بە دیار ماڵەکەی خۆیەوە بێ، بابێ بە دیار داهاتۆکەی خۆیەوە بێ، بە دیار نفوسەکەی خۆیەوە بێ.